لێرەدا پیلانی بەڕێوەبەرایەتیەکەمان بۆ ڕۆژانی جەژنی قوربانی دەخەینە ڕوو کە بەم شێوەی خوارەوەیە. سەرجەم ئەفسەر و کارمەندەکانی بەڕێوەبەرایەتیەکەمان لە ئەرکدان بۆ ڕۆژانی پشووی جەژن بۆ ڕێکخستنی بواری هاتوچۆ و بۆ هەر ئەگەرێکی نەخوازراو و هەر ڕووداوێک کە بەم شێوەی خوارەوە لە سنووری قەزای سۆران، مێرگەسۆر، چۆمان، ڕواندز بە سەرجەم نەحیە و شوێنەکانیانەوە وەک شوێنە گەشتیارەکان شوێنی گەشتیارەکانی دەڤەری سۆران، گەلی عەلیبەگ، ناوچەی باڵەکایەتی، بێخار، جوندیان، مێرگەسۆر، ناوچەی برادۆست. و لێرەدا داوا لە هاوڵاتیانی خۆشەویست و برا شوفێرەکان بە تایبەتی ئەکەین کەوا لەم ماوەیەدا و لە گشت ماوەکان بە تایبەتی لە ماوەی پشووەکان پابەندی ڕێنمایی و یاساکانی هاتچۆ بن بۆ ئەوەی خۆیان و هاوڵاتیان لە هەر ئەگەرێکی هاتچۆ و لە هەر ڕووداوێکی نەخوازراو بەدوور بن و پابەندی ڕێنماییەکانی هاتچۆ بن وەکو تیژ لێنەخوڕین یاخو ئەنجامنەدانی تێپەڕبوونی هەڵە یاخو سەرپێچی کردن لە کاتی بوونی قەرەباڵغی لە ڕێڕەوی خۆیان لاندن بۆ ئەوەی لە شوێنە گەشتیارەکان و شوێنە گشتیەکان خنکانی هاتچۆ دروست نەبێ.